هاو نشتیمانیانی بەڕێز خوشک و برایانی عزیز ئەم کاتەتان باش و بەخێرهاتنی یەک بە یەکتان دەکەین لێرەوە سڵاوی پڕ ئیرادە و هیوا و ئازادی بۆ هەموو هاوڵاتیان لەسەر تاسەری هەرێمی کوردستاندا دەنێرین ئەم هەڵبژاردنە گرنگی و بایەخی گەورەی هەیە نەخشەی حکومڕانی لە چوار ساڵی ئایندەدا دیاری دەکات هیوا و ئومێدی میللەتەکەمان بۆ گۆڕانکاری دەنگ و ئومێدی ئێوەیە بەشداریکردن لەم هەڵبژاردنەدا بەرپرسیارەتیەکی گەورەی نیشتیمانیە لە ڕابردوودا ئەوەی لە توانامان دابوو بۆ ڕێگریکردن لە سەرۆکی هەتاهەتایی ڕێگریکردن لە گەندەڵی لە تاوان و ستەمکاری لە بەتاڵانبردنی ساماڵی وڵات لە پەرلەمان و لە شەقام و لە دادگاکانا کردمان لە پای هەڵوێستەکانمان لە پەرلەمان و حکوومەت ڕێگری لە سەرۆکی پەرلەمان و وەزیرەکانمان کرا تا ئەو کاتەی سەرۆکی پەرلەمان و وەزیرەکان لە ئەرگدا بوون ستەمی پاشەکەوتی موچە نەبوو ئەمەش بەڵگەی ڕوونە لەسەر حکومڕانی گۆڕان بۆ خزمەتی گشتی بە دڵنیاییەوە ئەم پرۆسەی گۆڕانکاریە بە ئومێدێکی گەورەوە بەردەوام دەبێت بەردەوام دەبێت تا وەکو ئەنجامێکی گشتی دەبێت بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان هاونیشتیمانیانی بەڕێز بزوتنەوەی گۆڕان بە پشتی سەرجەم چوون و توێژەکانی کۆمەلگا ڕۆشنبیران و میدیای ئازاد دروست بوو بزوتنەوەی گۆڕان بەربەستێکی گەورەیە لە بەردەم زوڵم و ستەمکاریدا ئەرکی هەمووانە ئەم بەربەستە بەهێزتر و تۆکمەتر کەین بە ئاراستەی گۆڕانکاری لە سیستەمی گشتی حکومڕانیدا جیاواز لەو هێزانەی دەستیان ڕەش و پیس بووە بە پارەی میللەت ئێستاش لە بری خزمەتی خەڵک ملیۆنان دۆلار بۆ بانگەشە و کڕنگی دەنگ بەکاردێنن بزوتنەوەی گۆڕان بە بانگەشەیەکی بەرپرسیارانەوە لێرەوە دەست بە هەڵمەتی بانگەشە بۆ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان دەکات دەستپێکی بانگەشەی هەڵبژاردنمان لە کاتێکدایە بەهۆی سیاسەتی چەوت و پڕگەندەڵی و تاڵانکاری هەرێمی کوردستان دووچاری قەیرانێکی قوڵی دارایی بووە بە بەرنامەیەکی نیشتیمانی دەچینە هەڵبژاردن بۆ دروستکردنی زۆرینەی پەرلەمانی لەگەڵ هێزەها و هەڵوێستەکانماندا لەوێ بەرەیەکی سیاسی بەهێز بۆ گۆڕانکاری ڕیشەی دروست دەکەین ئامانجی لیستی گۆڕان لە پەرلەمانی کوردستاندا یەکەم جێگیرکردنی سیستەمی پەرلەمانی و بەهێزکردنی ڕۆڵی پەرلەمانە لە چاودێریکردنی حکومەت و دەرچواندنی یاسا و پەسەندکردنی بودجەدا ڕێکەوتن لەگەڵ دەسڵاتی ناوەندی عێراقی بۆ چارەسەرکردنی گرفتەکان لەسەر دۆسیەی نەوت و دابینکردنی بەشە بودجەی هەرێمی کوردستان و چارەسەری گرفتی موچە و گرفتی خاک و پێشمەرگە لابردنی سیستەمی پاشەکەوت جێبەجێکردنی یاسای خانەنشینی یەکگرتووی عێراقی هاوتاکردنی موچەی خانەنشینانی هەرێمی کوردستان بە خانەنشینکردنانی عێراق خەرجکردنی موچەی تۆڕی پاراستنی کۆمەڵایەتی و ئەو توێژانەی لە ماوەی زیاتر لە 3 ساڵە موچەکانیان براوە لەگەڵ باشکردنی موچەی خاوەن پێداویستی تایبەت بە بەرنامەیەکی تۆکمە و بە قۆناغ کار دەکەین بۆ گەڕانەوەی قەرزی موچەی فەرمانبەران و خانەنشینان بە دامەزراوەیی کردنی کەوتی نەوت بە شێوەیەک مانگانە بڕی بەرهەمهێنراو فرۆشراو نرخی فرۆشتن شێوازی خەرجکردن داهاتی نەوت بۆ پەرلەمان و ڕایگشتی بەیان بکرێت و داهاتی نەوت لە بانکی ئەهلیەوە بگەڕێنرێتەوە بۆ بانکی حکومی دروستکردنی دەرفەتی کار و گەشە پێدانی ئابووری لە ئامانجی سەرەکی بزوتنەوەی گۆڕانە ئەویش بە هەمواری یاسای وەبەرهێنان و ئەو یاسایانەی دیکە کە پەیوەندی بە گەشە پێدانی کەرتی کشتوکاڵ و پیشەسازیەوە هەیە لەگەڵ لابردنی قۆرخکاری بەمەش گەشە پێدانی گەورەی ئابووری لە کوردستاندا ڕوودەدات زەمینە خۆشکردن و کارکردن بۆ دامەزراندنی بانکی کشتوکاڵ و پیشەسازی و خانوبەرە کە سەرچاوەیەکی سەرەکی دەبێت بۆ گەشە پێدانی ئابووری پێداچوونەوە بە سیستەمی باج و ڕسوومات و لابردنی هەندێک ڕێی خزمەتگوزاری کە بۆ خزمەتی چەند کەس و کۆمپانیای بەرپرسێک سەپێنراون بە بەدامەزراوەیی کردنی هێزی پێشمەرگە و
ئاسایشی ناوخۆ و سەرجەم هێز ئەمنی و سەربازیەکان لەبری ئەوەی دوو حزب و بەرپرسەکانیان خۆیان بە خاوەنیان بزانن بۆ بەرژەوەندی خۆیان بەکاریان بهێنن ئەمانە هەموو هێزی نیشتیمان دەبن و موچە و پێداویستی شایستەیان بۆ دابین دەکرێت. لە بواری خزمەتگوزاری گشتیدا ساڵانە لە چوارچێوەی بودجەی گشتیدا پشکی شایستە بۆ خزمەتگوزاریەکانی کارەبا و ڕێگاوبان و ئاوەڕۆ تابخانە و نەقۆشخانە و قیرتاوکردنی شقامەکان تەرخان دەکەین بە ڕێگریکردن لە قۆرەخکاری و بە ئەنجامدانی پرۆسەی تەندەری ئاشکرا ئەم خزمەتگوزاریە بە باشترین شێوە دەگاتە هاوڵاتیان. ژنان بەشێکی گرنگن لە بەرنامەی گۆڕاندا، دەبێت کۆتایی بەم زوڵم و تاوانە بهێنرێت بەرامبەریان لە ئیرادە و بەڕێوەبردن و حکومڕانیدا بەشداریەکی کارایان هەبێت. هەڵسوڕاوانی ئازیز، هاونیشتیمانیان، لەلایەن ئەو هێزانەی 27 ساڵە زوڵم و تاوان لە مڵاتەیەکەن لەگەڵ چەند کەسێکی دیکەدا گەلە کۆمەیەکی ناشرین هەیە بۆ بەلاڕێدابردنی پرۆژەی گۆڕان و دژایەتی کردنی پرۆژەی نەوشیروان مستەفا. ئێمە دڵنیاین هاوڕێیانی کاک نەوشیروان، هاو خەباتیان، هاو نیشتیمانیان بە یەک دەست ڕوبەڕووی ئەم پیلانەیە بینەوە و سەرکەوتن بۆ گۆڕان، سەرکەوتن بۆ لیستی 148 بۆ کاندیدەکانی.